سڵاو کاک محەممەد چۆنی؟ سەلامەت بی مەمنون سپاس بەخێر بن سەرچاوم بەخێر سپاست دەکەین بەشتان لێ دەکەم زۆر سپاس کاک محەممەد ئاستی خوێندنت تەمەنت بەرێ من خویندەواری مەتا پۆلی پێنجی ئیبتیدائیم خویندیا بەڵام بژێوی ژیان ڕێ پێ نەداوم نەمتوانیوە خویندنەکەم تەواو بکەم لەو کاتەوەدا دەستم بە کاری هونەری کردووە لەو کاتەوەدا دەست بەو کارانە دەکەم بەو کارە هونەریانەی کە بخۆم ئاسوودەمە لەگەڵ. زۆر باشە گەر بکرێت باسی کارەکەتم بۆ بکە ئەو مجەمیدەیەش پێ بوو وابزانم کارەبایەکەتان هاتەوە گەر بیگوژێنیەوە با ئێمە ئەو مجەمیدەیە ئەوە ئاژەڵ و حەیوانی مردارەوە بووی تێدایە. بەڵێ ئاژەڵەکانی تێدا دەبی پێ بیتن هەموو کات؟ ئەو کاتە دەبی هەموو کات پێ بیتن هەر ئەو مجەمیدەیە چەندین ئاژەڵ و حەیوانی مردارەوە بووی تێدایە ئەو مجەمیدەیەش ئەو کاتێکە ئەو کەسانێکە مردارەوە بووەکانمان لە بۆ دەینین یان ئەو کەسانێک کە ئاژەڵەکانیان لە بۆ دەینین ئەو کاتێک کە بن بەخۆم مەجالم نابیتن ئەو کاتە هەردەستم پێش ئەوەی لێمان تێک بچیتن و پێش ئەوەی بۆم بگریتن ئێمە هەردەستین لەناو ئەم زەمیلەی دادەنێن. دەمەوێ بزانم کاک محەمەد سەرەتا چۆن دەستی بەو کارە کرد؟ بەڵێ من سەرەتا ئاژەڵەکی حەیوانێکی ئەوە وەکو برین ئەوەندەی بەبیرم مابی پۆڕێکی گچکەمان هەبوو پۆڕاڵی بوو باڵندەیەکی سەرنج ڕاکێش بوو لای زار ئێستا کەش ماومە باڵندەکی زۆر زۆر خۆشەویست بوو سەرەتا ئەمن لەو باڵندەوە دەستم پێ کردیە ئەوە سەرەتای ئیشەکەی ئەوەل ئەوەلما ئەوەل تەیری کە دروستم کردووە ئەو تەیرەم دروست کردو ئێستاکەش تەیرەکە لای زار لەکنمایە وەکو یادگاریەک و هۆکاری چ بوو هۆکار هۆکارەکە چ بوو دەمەوێت بزانم ئامانجت لە کارکردن لە ئیشی مۆمیا چی بوو؟ بەرێ من سەرەتا و هەروەکو ئاماژەم پێکرد ئەو تەیرە خۆشەویستترین تەیر بوو لەکنم ئەو تەیرە ئەو کاتێک کە لێ مرد یعنی زۆر لە ئەتەرنێت و لە ڕێی گۆگڵ و یوتوب و ئەو شتانەوە کە دەم بینی بووم ئەو شتانێک کە مۆمیا دەکرێتن و یان دووبارە دەمینێتەوە منی ژەر عەزم کرد ئەو شتە دووبارە بمینێتەوە لە لای خۆم عینن دووبارە بە خاوەنەکەشی شاد بکرێتەوە عەینەن دووبارەش کەتەوە لای خۆم لای هەزار ئێستاکەش ئەو پۆڕە ئەوە چەندین سارە لە کنوا ئەو پۆڕەشم کەواتە کەواتە کا با پۆڕەکە با ببینین کەواتە لە خۆشەویستیت بۆ ئەو باڵندەیە وات لێ هات فێری کاری مۆمیاکردن بی؟ بەڵێ ئەمە سەرەتای ئیشکردنەکەمە بەڵام ئیشەکەمان لەو پۆڕەدا ئەو یەکەم ئیشمە کە دروستم کردووە ئەو پۆڕە جوان نییە ئەو پۆڕە جوانیە بەڵام زۆر خۆشەویستیشە لەکنم ئەو پۆڕە بە فکرم دێ ئەو وەختی کە مناڵ بووم ئەو پۆڕە لەلا لە مارێ لە گەرمان هەردەستا و دادەنیش لەسەر سفرەی لە گەرمان نانی دەخوار ئا زۆر زۆر ماڵی بوو ئەو پۆڕەمان زۆر خۆشدەویست ئێستاکەش پۆڕەکەمان عینەن لەلامان مایە. کاک محمد باس کاتێک باسی مۆمیاکردن دێ یەکسەر و ڕاستەوخۆ میسریە کۆنەکان دێتە پێشەوە. بەڵێ. دەمەوێت بزانم سەرەتا مۆمیاکردن تەنها میسریە کۆنەکان کردبوویان؟ بەڵێ بەخۆی مۆمیاکردن بە لغەی عارەبیەکەی پێی دەڵێن تەعنیت ئەو وەختی ئێستا ئێمە نێوکانە کە کاری مۆمیا بکەین ئەو کاری مۆمیا و تەعنیتە لە مسڕ سەری هەرداوە ئەوە ئیشی ئێرکانە نیە بەڵام ئەو چەند ساڵەکە هاتە کوردستانی خۆمان قەدیمیش کردیتان لە کوردستانی خۆمان چەند کەسێکیش هەبووە ئاماژەی پێکردبوو کردیتی بەڵام ئێستاکە هەروەکو سەرەتای ئیشەکە کە بە دایمەن بیکە زۆر کەمە و زۆریش کەم ئێستا ئیش لەو بوارەی دەکەن. مۆمیاکردن بریتیە لە چی و مێژووەکەی بۆ کەی دەگەڕێتەوە؟ مۆمیاکردن بریتیە لەو شتانەی کە تو بمینێتەوە لە لای خۆت یان ئەو شتەی کە وەکو شێوازێکی خۆی وەکو تەبیعیەکی خۆی کە بمینێتەوە مێژوەکەشی بۆ سەدان ساڵ و بۆ زمانی فیرعەونەکان ئەو مۆمیاکردنە دەگەڕێتەوە. مۆمیاکردن پێویستی بە پسپۆڕی و شارەزایی هەیە یاخود شتێکە خۆڕسک مرۆڤ فێری دەبێت؟ مۆمیاکردن ئەتۆ هەموو شتێک ئەگەر بتەوێ فێر ببی یان هەموو شتێک ئەگەر بتەوێ ئیش لەسەر بکەیت دەبی سەرەتا پسپۆڕیەکی شارەزاییەکی زۆر زۆر بە ئەزمونت لێ هەبیتن ئەگەر شارەزایی لێ نەبیتن ئێستا ئێمە باز لەو قازەی دەکەن ئەو قازە یان ئەو مراویە نابیتن ئەو بارانەی تێک بچتن یان نابی ئەو دەوەی تێک بچتن دەبی وەکو شێوازێکی تەبیعی خۆی دابنیشتەوە پێویستی بە پسپۆڕی شارەزایی بەڵێ پێویستی بە. ئەزموونێکی زۆر هەیە تا ئەتوو بتوانی بگەی بەو کارەی بەو ئامانجەی کە بە خۆت دەتەوێتن و یان بە خۆت عەز بەو بوارەی دەکەی یان عەز بەو ئیشەی دەکەی کە بتەوێتن ئێستا ئەمە ئێستا ئەو بۆ نمونە ئەو ئاژەڵ و باڵندانەی کە لێرەنا بە مردووتی بە مردوویی کە کەوتوونەتە دەستی بەڕێزت بەرێ ئەمە سەرەتا دەمەوێت یەک شت بزانم ئەو باڵندانە چیت کردووە تاوەکو لە بۆ لە بۆگەنبوون و لە تێکچوون لە دووربوون لە بەکتریا بیانپارێزی چیت بەکارهێناوە؟ بەرێ ئێستا ئێمە باس لەو بەچکە شێرەی دەکەین ئەو بەچکە شێرەی هاوڕێیەکی خۆشەویستی خۆمە لێ مردووە ئەو وەختێک کە ئەو بەچکە شێرە دەینیتن کابرا لە بۆمان دەینیتن ئەمە هەر دەستین گۆشتەکەی ناوی هەر هەمووی دەردەینین هیچ هیچ شتێکی لەناو نایەنەوە گۆشتەکەی تەنانەت بگرە ئەو جیانەی دەردەینین ئەو سمانەی ئەو لاقانەی ئەو نینۆکانەی هەر هەموو هەر دەردەینین هەر دەستین ئێمە بەس تەنها پیستەکە دەمینێتەوە پیستەکەش کاتێک کەماوە ئێمە مەوادی بۆڕێکسی لێ بەکاردەینین ئەو بۆڕێکسە دەتوانین بڵێن بۆ 80 ساڵ هەتا 500 ساڵی زەمانەتی هەیە دوای لە پاشان بۆڕێکس ئێمە هەردەستی نەفتالینی لێدەین ئەو مەوادەی کیمیایی کە بمانەوێت ئەو پیستەی دەکوژێتن لە پاش مەوادی کیمیاییەکەی ئێمە فۆرماڵینی جێگەر بەکاردێنین ئەو فۆرماڵینەش کە چەندین ئیشی کەش دەکاتن و ماعەدەن لەوەی کە ئەو شتانەی ئەو مەوادانەی کە گیراوەی دەستی خۆمە ئەوانیش ئەو زۆر لە هەر هەمویان مهمترە لە بۆڕێکس و فۆرمالین و نەفتالینەکەی ئەو وەختی ئەو پیستەیە هەر وەکو خۆی دەمینێتەوە تەنانەت ئەو توکانەی هەر ناوەرێتن تەنانەت ئەو پیستێ بۆگەن ناکە تەنانەت غزی نابێتن بۆ چەندین ساڵ و بە زمانیش دەمینێتەوە هەتا بگرە زمانی 500 ساڵیش دەتوانین زمانی 500 ساڵیش بدەین کە ئەو عەیوان و ئەو ئاژەڵانە بمینێتەوە هەر وەکو سروشتێکە عینەن بە خاوەنەکانی خۆیان دەتوانین شاد بکەینەوە بەڵام ئێمە لێکوانە ئاماژە بە شتێک دەکەین ئەو شێرە یان ئەو قازا ئەو هەڵۆیە ئەو بزنە ئێمە تەنها ئیش لەسەر مردارەوە بوو دەکەین ئێمە هەر ناستین بچین لە سروشتەکان سروشتەکان جینۆساید بکەین و ئەو ئاژەڵ و باڵندانەی لە سروشتی خۆمان هەیە بتوانین بچین بیان کوژین ئێستا لۆ نمونە ئەو پۆڕە ئەو پۆڕە لە سروشتی خۆمان هەیە ئێمە نا درمان نایە بچین پۆڕێکی ئەو هاڵە بکوژین فی سەبیلی ئەوەی ئێمە هەر بستین ئەو حەیوان و ئاژەڵانە هیشک بکەنەوە ئێمە تەنها ئیش لەسەر ئاژەڵ و باڵندە مردارەوە بۆکان زۆر باشە کاک محەممەد کاری مۆمیاکردن چ نهێنیی تێدایە؟ کاری مۆمیاکردن نهێنی مۆمیاکردن نهێنی زۆر تێدایە سەرەتای نهێنی مۆمیاکردنەکان دەکرێ باسی یەک نهێنی بکەین؟ یەک نهێنی ئەو مۆمیاکردنە سەرەتا دەبی ئەتوو ئەو ئاژەڵ و ئەو باڵندەیە دەبی گەورەترین نهێنی ئەو ئاژەڵ و عیوانەی ئەوەیە دەبی ئەتوو بە دەقیش دەقی خۆی دابنیشتەوە یعنی ئەتوو ئێستا لۆ نمونە ئێمە باز لەو تورگەی دەکەین ئەو تورگە دەبی حەین بە سروشتی خۆی دەربستەوە ناکرێ وەکو دیکۆراتێک دەبی ئێستا ئەمە ئەو چاوانەی لە بۆ دانینەوە ئەو چاوانە عینە لە ئەوروپیا چاوی تورک زەردە چاوی چاوە چاوی خۆی نییە ئەو چاوە چاوی خۆی نیە عینن ئەو چاوەشم لە دەرێ لە بۆ دێتن لە ئەوروپای لە بۆم دێتن ئەو چاوەی دادەنینەوە دومین ئەو کاتێک کە ئەو تورگە ئەو مرایەی گرتیە عینن دەبی دەوەکانی بەخین دابینین یان لۆ نمونە شکلی شکلی تورگەکەی دەبی وەکو شکلی تەبیعی خۆی دەربستەوە یعنی قوسی لاقەکانی قوسی پشتەکەی قوسی مەبەستی من ئەوە بوو شتەکانی مەبەستی من ئەوە بوو ئێستا ئەوانەی کە باست کرد ئەوە شتێکی ترە مەبەستی من ئەوە بوو چ شتێک هەیە لە کاری مۆمیاکردن نهێنی بێ و محەممەد نەیەوێ کەس بزانێت بەرێ شتی هەیە شتی ها شتی نهێنی زۆر زۆرە ئێستا ئەمن ئەگەر بمێتن چەندین شت هەیە کە بمێتن بە نهێنی هەرمایتەوە لە لای خۆم زیاتر لە زۆر شت هەیە بە نهێنی هێشتیتمەوە لە لای خۆم نهێنیەکی زۆریشی تێدایە نامەوێت زۆربەی زۆری کارەکانیش دەتوانم دەیان نەفەریش هەیە کە فێرم کردی و تەڵەبەی خۆمەوە دەتوانم ئاماژەشیان پێ بکەم کە فێریان دەکەم بەڵام لە نهێنیەکانی خۆم ناتوانم هەر هەموان لە بۆ باسکەم بەرێ ئەو نوعە ئیشە نهێنیەکی زۆری تێدایە سەلۆن و منە ئەمە باس لەو دوو پشکەی دەکەین ئەو دوو پشکە نهێنیەکی زۆری تێدایە ئەو دوو ناکرێ باسی بکەین بەڵام باشە دەتوانین بە تەفاسیلی ئیشەکەی کە باس بکەین ئەو ئیشانە کو دەکرێت زۆر باشە کاک محەممەد تۆ تۆ ئەو مۆمیاکردنە بۆتە سەرچاوی بژێوی ژیانت بەخوای بۆتە سەرچاوی بژێوی ژیانم چەندین ساڵە ئەمن ئەو ئیشەی دەکەم زۆریش ئاسوودەمە لەگەڵ ناکەی جگە لەوە با جاران ئیشی کەم دەکرد ئیشی هونەر و ڕەسامی و خەتاتیم دەکرد بەڵام ئێستا تقریبان لەبەر ئەو نوعە ئیشەم یان لەبەر ئەو نوعە کاری مۆمیایی کردنم مەجالی هیچ هەر بە هەر بەو ئیشی خەتاتی و ڕەسامیەت لێکوانە من وێنەیەکم دیت بەڵێ بەگەر وێنەکە ببینین ئەو وێنەیە چییە ئەوە ئەو وێنەیە نووسرایە أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله ئەوە ئەو وێنەیە. ئەوە زۆر زۆر لە مێژە من ئەو وێنەیەم دروست کردووە چەندین وێنەشم ماوە. خۆشنووسیشی؟ بەرێ من خۆشنووسەکەم تەنها لاسایی کردنەوەیە چونکە وەکو ئاماژەمان پێکرد بەخۆم ڕەسامم بەخۆم ناو محەممەدە ناسراویشم بە محەممەد ڕەسام. کاک محەممەد دەمەوێت شتێکە بزانم هەرزانترین ئاژەڵی مۆمیاکراو و گرانترین ئاژەڵی مۆمیاکراو لەم ژوورە کامیانە؟ ئێستا ئەمە لەو ژوورێ هەیتمان لە 20 لە 20 هەزاری هەیتمان لە تەیرێک بگرە هەتا 20 هەزاری هەیتمان هەتا 15 وەرەقەشی تێدایە هەتا دە وەرەقە 12 وەرەقە سێزدە کۆتا وەرەقەشی تێدایە. کۆتا باڵندە یاخود کۆتا ئاژەڵ کامە بوو کە کاری مۆمیاکردنت بۆ کرد لەو ژوورەیە یاخود فرۆشراوە؟ لەو ژوورەی ئێستا ئەو کەلە شاخە ئەوە دوێنێ تەواوم کردیە بەڵام هەر دوێنێ و پێرێکەش عەینەن لەو دیوی ئێستاکە کە ئاماژەمان پێ کرد شەش عەف ئا شەش عەف مامزم هێشتان لەو دیویە هێشتان مایە تەواوی بکەم و ئەوانیش بەشداری هیچ پێشانگایەکت کردیە؟ کاری لە ناوە وەکو پێشانگا بن لە پێشانگا لە زۆربەی زۆری پێشانگایەکان گاز کراوم بەرام بەخۆم حەزم نەکردووە بچم لە پێشانگایەکان بەشداری بکەم. وەکو حەز ناتەوێ پەرە بە کارەکەت بدەی و تەتویری بکەی و گەورەتری کەی؟ بەڵێ زۆر حەزەکەم پەرە بە کارەکەم بدەم بەڵام ئەو کارەی کە یان ئەو ئیشەی کە ئەمە دەیکەین ئەوە ئیشە بە تەنیا ناکرێتن ئێستا من ئەگەر کەسێکی گەورە یان ئەگەر حکومەت بیەوێتن یارمەتیم بداتن دەتوانم مەدفەعەک وەکو جێگایەکی مۆزەخانە مەبەست مۆزەخانێکی لە بۆ بکەمەوە جێگایەکی سروشتی لە پارکەکان لە بۆی بکەمەوە دەتوانم بە چ مدەکی کەمیش سەدان هەتا بگرە هەزاران ئاژەڵ دەتوانم بەکنەم پەیدا دەبیتن و زۆر باشە ئێمە هیوای سەرکەوتن و پەرەپێدانی بوارەکەت زیاتر و بە شێوەیەکی زانستی و پسپۆڕیانەت بۆ دەخوازین هیوادارین سەرکەوتوو بی لەشت ساغ بی ئێمە دەڕۆین.